بینەرانی ئازیز، بەردەوامین لەگەڵتان بۆ قسەکردن لەسەر تەوەری ئەم جارەی بەرنامەی بەکراوەی کە تایبەتە بە قسەکردن لەسەر ڕووداوەکانی ئەم دوایەی شاری هەولێر. مامۆستا، دێمە لای تۆ. بەر لە ناوبڕەکە کاک نەریمان وتی لەم کەیسەدا، لەم مەسەلەیەدا، ئەمەی گۆڤاری چرپە، یاسای ڕۆژنامەنووسی پێشێل کراوە و سەرنووسەرەکەش نەدەبوو دەستگیر بکرێت، دەستگیر کراوە. پێت وانییە ئەمە کاریگەری یاخود فشاری لایەنە ئیسلامییەکانە لەسەر حکوومەت بۆ ئەوەی حکوومەت هەنگاوێک بنێت بە ئاراستەیەکا کە دڵی ئەوان ڕازی بکات و لە بەرامبەردا یاسا پێشێل بکات؟ من پێم وایە باشتر وایە بڵێین فشاری خەڵکە، ینی فشاری خەڵکێکی زۆری مسلمانە، ینی شتەکەوا دروستتر و جوانترە. ڕەنگە هێزە ئیسلامیەکان، جاری پێشوتم، لە هێزەکانی کە نیگەرانترن و ئەمە مافی حەقێکی سروشتی و طبیعی خۆیانە، بەڵام لەم قەزیەدا هەموو خەڵک نیگەران بووە و زۆرینەی هەرە زۆر تەبەن مامۆستایانی ئاینی کە لە مزگەوتی سەواف کۆبوونەوە، خەڵک بەدەمیانەوە چوو، دواتر لەگەڵ سەرۆکی حکوومەت کۆبوونەوە. مامۆستایانە تەنها هەر نمایندە و نوێنەری لایەنە ئیسلامیەکان نەبوون، مامۆستای ئاینی، مامۆستای سەر مینبەرەکان بوون، ڕۆشتبوون و ڕەنگە هێزە ئیسلامیەکان یا ئاگادار نەبووبن یا با جۆرە. بەڵام باس لەوەش دەکرێت لە کەناڵەکانی ڕاگەیاندنی ئۆپۆزسیۆنەوە بە تایبەت بڵێین ئیسلامیەکان ڕەدفعلەکان یاخود وتارە حەماسیەکانی ئەو مامۆستایانە بڵاو کراونەتەوە، ئەمەش کاریگەریەکی سلبی داناوە لەسەر ئەوەی کە خەڵک زیاتر بە جۆش و خرۆشەوە بچێتە ناو ئەم مەسەلەیە و لە دوا کۆتاییدا توندوتیژی لێ بکەوێتەوە. من پێم وایە شتێکی زۆر چاوەڕوان کراوە لەم گۆڤارەدا، یانی سوکایەتی بە خوا کراوە و بە پێغەمبەر کراوە سەلامی خوای لەسەر بێت، بۆیە شتێکی زۆر سروشتیە خەڵک زۆر توڕە بێ، یانی ئەمە سوکایەتی نییە، ئێمە هەندێک سوکایەتیمان هەیە لەژێر پەردەیە، بۆ نمونە زۆر جار قسە کراوە لەسەر ئیسلام بەڵام لەژێر پەردەی ئیسلامی سیاسی کراوە زۆر کات بەو ناوە، بەڵام ئەم جارە ڕانی ڕاستەوخۆ قسە لەسەر خوا کراوە، ڕاستەوخۆ قسە لەسەر پێغەمبەر کراوە، ڕاستەوخۆ لەسەر پەیامەکەی کراوە، بۆیە لەو قەزیەدا خەڵک بە تەواوی نیگەرانە. هێزە ئیسلامیەکان ئەگەر نیگەرانیەکان ئەیڵێمەوە جارێکە زیاتر بێ و ئەمە ناشی شارنەوە کەوان لەسەر پرسە دینیەکان ڕەنگە بە جوابتر بن لە هەرێمی کوردستان، ئەمە کارێکی سروشتیە، بەڵام ئەم قەزیە هەموو خەڵکی نیگەران کردووە و حکومەتیش من پێم وایە کارێکی باشەکە، یعنی بۆ دامرکاندنەوەی تووڕەی خەڵک و بێ ڕێگایەکی یاسایی بگرێتە بەر. یاسایی نەبووە، یاسای پێشێل کردووە. لە قانونی ڕۆژنامەنووسی حتا ئەگەر ینی من نازانم، ینی ئەوە بۆ حکومەتە گەڕێتەوە، پێویستم پرسیارە لەوان بکرێ، ینی چۆن سەرنووسەرێک دەستگیرەکەن و نیاس من تەیدی ئەوە ناکەم بەڕاستی، ئەمە پرسێکە بۆ خۆیان ئەگەڕێتەوە، پێویستە حکوومەت لەو ڕووە وەڵام داتەوە. کاک دکتۆر جوانی وت بەڕاستی، یعنی ئێمە هەمیشە بگەڕینەوە سەر ئەم قەزیە، من پێم وایە کاک یادگار، یعنی ئێمە کۆڵەکەکانی حکومداری لە هەرێمی کوردستان لاسەنگن. کۆڵەکانی حکومداری، تۆ پەرلەمانت هەیە، ئەم یاسایانە پەرلەمان دەری کردوون، جارێ ئەرکی یەکەمی پەرلەمانە چاودێری جێبەجێکردنی ئەو یاسایانە بکە کە نەیکردووە. زۆر جار یاسای دەرکردووە، چاودێری جێبەجێکردنی نەکردووە. دووهەم، ئەرکی پەرلەمانە فعلەن زۆر جار لێپرسینەوە بکە، ئیستیجواب بکە لەسەر ئەم کارانە، نەیکردووە. بۆیە لەلایەن ناحیەی پەرلەمانەوە، واتە پرسی بەدواداچوون و پرسی چاودێری و پرسی ئەوانە لای پەرلەمان پرسێکی لاسەنگە بە تەواوی پەرلەمان بەو ئەرکە هەڵنەستاوە، هەموو لای قسەمان لەسەر ئەوەیە. دووهەم، داواکاری گشتی و دەستەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان لەبەردەم پرسیاردایە. خەڵک چاوەڕوانی زۆریش لە دەستەڵاتی قەزایی ناکا، بۆ؟ چونکە دوای 17ی شوبات تا ئێستاش تاوانبارانی 17ی شوبات لەسەر شەقامن، ئەسوڕێنەوە، ئازادن لە ماڵەکانی خۆیان. بۆیە کە دەستەڵاتی قەزایی لەو ڕووە ڕۆڵی نەبینیوە، خەڵک لەو قەزیەی کەش چاوەڕووی لێ ناکات، یانی بۆیە خەڵک خۆی دێتە جواب. سپاس. کاک فازیل، دێمە لای تۆ. مامۆستا لە قسەکانی ئاماژەی بەوە کرد کە پەرلەمان وەکو پێویست بە ئەرکی خۆی هەڵنەساوە، تەنها ئیشی تەشریعەکەی کردووە و لایەنی ڕقابە و چاودێریەکەی بەجێهێشتووە و هیچ گرنگی پێنەداوە. وەڵامی تۆ چییە؟ بۆچی پەرلەمان تا ئێستا ئەم کارەی نەکردووە؟ من پێش ئەوەی بچمە سەر ئەسڵی ئەم پرسیارە، هەر دوو ملاحەزە بەوەی جەنابی کاک دکتۆر و کاک نەریمان ئیشارەتیان پێدا و لە قسەکانی پێشووی منە، من نەموتووە لە هەولێر خۆپیشاندان نەبێ، وتومە لە هەولێر ئاژاوەگێڕی نەبێ، فەوزا نەبێت. ئەگینا هەندێک خۆپیشاندان هەیە کە ئیلاقەی بە چارەنووسی میللەتەکەمانەوە هەیە، مەفروزە لە هەولێر بکرێ، لەبەرئەوەی قونسوڵخانەی وڵاتانی تێدایە. وەکو چ جۆرە خۆپیشاندانێک گەر بە کورتی ڕوونی کەیتەوە زیاتر؟ خۆپیشاندان لەسەر مادەی 140. خۆپیشاندان لەسەر مافی ڕەوای خەڵکی کوردستان، خۆپیشاندان لەسەر ئەوەی کە لایەنێک مافەکانی پێشێل بکرێت لە لایەنی دەسڵاتەوە. خۆپیشاندان لەسەر لەسەر زوڵمی وڵاتێک کە وەکو ئێستاکێ زۆر جار زوڵم لە ئێمە دەکرێت لە لایەنی هەندێک لە وڵاتەکانی دەوروبەرەوە تۆپبارانی گوند و لادێکە شارەکانی ئێمە دەکرێت. ئەی کاک فازل چی سەبارەت بە مەسەلەی خۆپیشاندان لەسەر بنبڕکردنی گەندەڵی و خۆپیشاندان لەسەر پێشێلکردنی مافەکانی مرۆڤ، ئایا ئەمەش ڕەوایە کە خۆپیشاندانی لەسەر بکرێت؟ هەر شتێک کە ئیلاقەی بە چارەنووسی ئەم میللەتەوە هەبێ لە بواری چاکسازی، بنبڕکردنی گەندەڵی، دیاریکردنی چارەنووسی میللەت، جێبەجێکردنی مادەی 140، پێشێلکردنی سنوورەکانی هەرێمی کوردستان هەمووی ڕەوایە خۆپیشاندانی لەسەر بەڵام تا بکرێ. ئێستا ڕێگەشی پێ نەدراوە. نا، هیچ کاتێک ڕێگری لێ نەکراوە. بەڵام بۆ هەندێ جار. کەواتە خەڵکی هەولێرن کە نایانەوێ خۆپیشاندان بکەن، مەبەستی تۆ ئەوەیە؟ کاکە یادگار ئەگەر ڕوخسەتم بەی. هەم خەڵکی هەولێر ئەیەوێ خۆپیشاندار بکا و زۆر جاریش خۆپیشاندان کراوە، خۆپیشاندانی هەزارەها خەڵکیش لە لە لایەنی خەڵکی هەولێرەوە لە هەولێری پایتەخت کراوە. بەڵام هەندێ کات تەماشای کەی مەسەلا پارەکە ڕێگری کراوە لە کاتی حەڤەی شوبات لە لە خۆپیشاندان لە شاری هەولێرا. لەو کاتە بە ڕاستی دەتوانم بڵێم هەم دەستێکی زۆری ئیقلیمی بۆ تێکدانی هەرێمی کوردستان و وەزعی هەرێمی کوردستان و ئارامی لە هەرێمی کوردستان هەبووە، مەفروزە تۆ نەیەڵی مەسەلا ئەم ئاگرە لەم جێگایەوە بچێتە جێگایەکی تر. زۆر تەبیعیە لە سلێمانی کراوە، ئەوەی سلێمانیش هەموومان بینیمان وەکو ئەوەی کە کاک ڕێبوار ئیشارەتی پێدا کە لە پارەکە حەڤەی شوبات خۆپیشاندان کراوە، هەموومان ئەنجامی خۆپیشاندانەکانمان دی چۆن کرا، مەسەلا ئاقاری ئەم خۆپیشاندانانە بەرەو کوێ برا و چی تەسریحات بۆ لەکەدار کردن، بۆ سڕینەوەی مێژووی ئەم میللەتە، بۆ سڕینەوەی ئیرادەی ئەم میللەتە و زوڵمێکی گەورە لە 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 ڕابردووی ئەم میللەتە و ئێستای دەسڵاتی هەرێمی کوردستان بەڵێ گەر بێیتە سەر تەعقیبەکانت لەسەر قسەکانی ئەمە ئەوەی دکتۆر و کاک نەریمان. دکتۆر و کاک نەریمان کە ئەوە مەبەستم ئیشارە بوو، من نەموتووە خۆپیشاندان لە هەولێر نەکرێ، ئەڵێم خۆپیشاندان بکرێ، ئەو خۆپیشاندانانەی کەوا ڕێگە پێدراوە و دەزگا ئەمنییەکان چاودێری دەکەن و بۆ مەبەستێکی تایبەتی نەک وەکو ئەمەی کە ڕۆژی هەشتی مانگ لە لە هەولێردا کرا هەموومان بینیمان و من من بەش بە حاڵی خۆم کاکە یادگار ئەگەر یەکێک بوایەم لەو خۆپیشاندانانەی ڕۆژی هەشتی مانگ ئێستا دەعوام لەسەر ئەو لایەنە تۆمار دەکرد کە منی هاندا بچم ئەو خۆپیشاندانە بکەم چونکە ئێستاکێ چونکە خۆ حەرەکاتەکە حەرەکاتێکی قێزەون بوو هەموو کەسێک لە ئاستی خۆیەوە حەشای لێ دەکا بە دەسڵات و بە لایەنی ئۆپۆزسیۆن و بە غەیری ئۆپۆزسیۆنیشەوە بۆیە ئەمە بە ڕاستیەکەی تۆ ئەگەر بێی خۆ ڕێگری لەم جۆرە حەرەکاتانە بکەی خۆ ئەگەر ئەوەی ڕۆژی هەشتی مانگ ڕێگری لێ بکرایە لەوانەیە یەک کۆمەڵ تەفسیراتی جۆراوجۆری لەسەر بوترایە و مەقالاتی لەسەر دابزایە و مێزگردی لەسەر بوترایە لە هەولێر نایەڵن خەڵک خۆپیشاندان بکا بەڵام کە خۆپیشاندانەکە کرا خۆشبەختانە ئەوە بوو کە بینیمان جەنابی کاک نەریمان ئیشارەتی بە خاڵێک دا پێم خۆشە گەر ڕوخسەتم بەی ئیشارەتی پێ بدەم دەوری دەوری دەزگا ئەمنیەکانی ئێمە لە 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 هەولێرا چی بوو من دەتوانم بڵێم ئەو بەرنامەی یان ئەو دیمەنەی دەزگا ئەمنیەکانی ئێمە لە هەولێر لە ڕۆژی هەشتی مانگ تەقدیمیان کرد پێم وا نییە پۆلیس لە فەرەنسا بتوانێ لەمە جوانتر تەقدیم بکا. سەرشکانی خۆی، سوکایەتی پێکردنی، جنێودان پێی، حەچی نەوعی نەفرەتە پێی کرا، ئەوجار ئامادە نەبوو حەرەکاتێک بنوێنێ بەڵام لەگەڵ ئەوەشا باس لەوە ئەکرێت باس لەوە ئەکرێت کە پێشێلکاری بەرامبەر نزیکەی 20 ڕۆژنامەنووس کراوە لەلایەن هێزە ئەمنییەکانەوە. بەدەر لە قسەکردن لەسەر ڕۆڵیان کە ڕۆڵێکی باش بووە یان هەرچۆنێک بووە، بەڵام لەگەڵ ئەوەشا پێشێلکاری ئەنجام دراوە. من لای خۆمەوە نازانم ڕەئی ئەو بەڕێزانەی یان جەنابت خەڵک چیە، من لای خۆمەوە هیچی بە پێشێلکاری نازانم هەمووی بە دواداچوون ئەزانم. چونکە لە هەموو دەزگا و دامەزراوەیەکی دنیا ئەو جۆرە حەرەکاتانە بکرێت دەزگای ئەمنی بەرپرسیار ئەبێ بەدواداچوون بکا. من ئێوارە ئەوەی کە گوێم لێ بوو ئەڵێ 150 مامۆستای ئاینی ئیمزایان کردووە نابێ مامۆستای ئاینی لە سجنا بێ. باشە منیش ئەڵێم نابێ مامۆستای ئاینی لە سجنا بێ. ئەی چۆن ئەبێ مامۆستای ئاینی لە پێش ئاژاوەگێڕیوە بێت؟ ئەی چۆن ئەبێ مامۆستای ئاینی گێژاو بگێڕێ؟ ئەی چۆن ئەبێ مامۆستای ئاینی مشاکیل بۆم هەرێمە و بۆم وڵاتەی ئێمە دروست بکا کە من لەگەڵ ڕێزم من بەش بە حاڵی خۆم یەکێکم لەو کەسانە ئیلاقاتی شەخسیم لەگەڵ مامۆستای ئاینی هەیە زۆر مامۆستای ئاینی ئەم هەقیقەتەی من ئەزانێ بەڵام لە هەمان کاتدا مامۆستای ئاینی هەیە لەم وڵاتەی ئێمە یەک و دوو دە نیە زۆرن بۆ ئەشێ ڕۆژانە خەڵکی گەڕەک و مەنتیقەکەی بچێ دەستی زیارەت کا بەڵام هەندێ مامۆستایش هەیە ئەوە دەورەکانیتی کە ئەیبینین لە ڕۆژی هەشتی مانگە کە تەقدیمی کرد مامۆستای ئاینی ئەبێ ئەمە دەوری بێ لە ناو هەرێمی کوردستان. کاک فازل کاک نەریمان لە قسەکانی وتی ئەم هێزانە هێزی هێزگەلێکی ناشەرعین وەڵامی تۆ بە کورتی ئایا وایە؟ ئەگەرەکو ئەم هێزە زۆر ناشەرعیش بن دیمەنێکی زۆر شەرعی و جوانیان تەقدیم کرد لە ڕۆژی هەشتی مانگ من ئەوەندە ئەڵێم. کەواتە لەگەڵ ئەو ڕایەیە نیت؟ نەخێر. بەڵێ. بەڵێ ببورە وەڵامی پرسیارێکت نەدامەوە قسەکەی مامۆستا ڕێبوار. مامۆستا ڕێبوار وتی ڕۆڵی پەرلەمان تەنها یاسادانان بووە و چاودێریکردنەکەی بەجێهێشتووە. زۆر بە کورتی وەڵام ئێمە بۆ خۆمان لە پەڕلەمانی کوردستان و من بۆ یەکێک بووم لەو ئەندام پەڕلەمانانەی کە ڕەخنەم هەبووە ئێمە لە پەڕلەمانی کوردستان لەبەر مناقەشە و ململانی ناوخۆی خۆمان لە ناو پەڕلەمان بە هەقیقەت نەمانتوانی وەکو پێویست بەدواداچوون لەسەر کارەکانی حکوومەت و دامودەزگا هۆکارەکە حزبەکانی دەسەڵاتن، هەژموونی ئەوانە لە ناو پارلەمان وای کردووە کە نەتوانن کارەکانتان بکەن؟ من تەحدید ناکەمە سەر یەک کەس، چونکە بەڕاستی من ئێستاش دەڵێم هەموو ئۆپۆزسیۆنەکان فراکسیۆنەکان عەفو نەک ئۆپۆزسیۆن هەموو فراکسیۆنەکان ئێستاش بچۆ لێیان بپرسە دەیان گرفت لەم وڵاتەی ئێمە هەیە دوێنێ شەو دیمەنێکم بینی کە من بەلامەوە زۆر قێزەون بوو کە لە حیزبی دەسڵاتم دیمەنێکم بینی لەسەر خەتی دەربەندیخان من ئەمە لەگەڵ ئەوانە ئەڵێم زۆر قێزەونە چونکە 2 کیلۆمەتر ڕێگا ڕێگای سەرەکی کە خەتی دووەلی لەسەر بێت تۆ نێی ئەم ڕێگا کاتێ قیرتاو بکەی هەتا تونەیلەکە تەواو ئەکەی بەڕاستیەکەی ئەمە ئەمە هەرکەسێکەیە لێدانە لە دەسڵات. بەڵێ سوپاس. دکتۆر دێمە لای تۆ. سەنتەرێکی بەرگری لە ماف و ئازادی ڕۆژنامەنووسان دەڵێت ئەو ڕووداوە ڕۆژێکی ڕەش بووە لە مێژووی کاری ڕۆژنامەنووسیدا لە شاری هەولێر. ئایا ئەمە وایە؟ کۆمەڵگایەکی زۆر سلبین زۆر زۆر بەداخەوە یەعنی هەر خەریکی ئەوەین لە جیاتی هەموو کەسێک موقەدەس کەین موقەدەس دەشکێنین لە جیاتی ڕۆژە گەشەکان تۆمار کەین ڕۆژە ڕەشەکان تۆمارەکەین لە جیاتی کۆمەڵگاکە ئەمە بەڕاستی من بە هیچ جۆرێ لەگەڵ ئەوە نیم ئەم کۆمەڵگایە بە حکومەت و خەڵکیشەوە بۆ کوفر و ئیمان دابەشکەی یەعنی خۆ ئەم حکومەتەی ئێمە حکومەتی کوفر نییە و خۆپیشاندەر بەرەی ئیمان بێ بەڕاستی ئەمە شەڕێکی کۆمەڵایەتی گەورە دروستەبێ ئاشوبێ دروستەبێ ئەو سەری دیار نابێ ئەوەی یاری بەم عاتیفەی خەڵگەکە لە تیرۆریستەکان تاوانبارترە لە ڕژێمی بەعس تاوانبارترە چونکە ئاستی ئاشتی کۆمەڵایەتی تێگەیە ژیان لە هەموو ماڵەکان وێرانەکە ئێمە بێ شتێ بزانین کاری ڕۆژنامەنووسی کاری ڕۆماڵگرتن و گواستنەوەی ڕاستیەکانە. لەبەرئەوە نابێ ئێمە پێمان وابێ من لەگەڵ ئەوە نیم و یاسا نابێ بێڵێ و هێزە ئەمنیەکان ئەبێ ڕۆژنامەنووس بپارێزن. بەڵام ئەوەش ئەگەر لێیان درا ئیتر بریتی نیە لەوەی کە ئەوە دنیا تەواو بووە. چونکە ئەمان لەبەر ئەوە لێ نادرێن کە فڵان کەسن. لەبەرئەوە لێ ئەدرێن ئەیانەوێ ڕووداوەکان بۆ خەڵک بگوێزنەوە. لەبەرئەوە نابێ کەواتە ئەوەندە حاڵەتێکی مەسەلەی سروشتیە؟ حاڵەتێکی سروشتیە لە چوارچێوەی professional ێتیە نەک لە چوارچێوەی ئەخلاق و قانون و سەروەری یاسایە. لەو کەرامەتی ئینسانە بەڵام لە چوارچێوەی professional ێتیە لیسی شمس لە چەناخچیان کوژرا گاد گرۆس لە کەرکوک کوژرا کاکە خۆ من ناڵێم ئەم دەسەڵاتە نە ئەتوانێ نە ئەگەر بیشتوانێ ئەهێڵین بێت ڕۆژنامەنووس بکوژێ بەڵام ئەگەر ئەم حاڵەتانە ڕوویا ئێمە نابێت ڕق ئەستوور بین گرفتەکەی ئەوەی کە تۆ لەو خۆپیشاندانانە ئەیبینی ئەوەیە ڕقێکی تونگ لە نێوان هاونیشتیمانانی ئەم وڵاتە ئەبینی حیزب چەندین ساڵە ئەوانەی تەئریخیان زۆرە عومقیان زۆرە بەرپرسیارترن لەوانەی دوێنێ دروست بوون ڕقیان ئەستوور کردووە وایان لێ کردووە کەواتە دکتۆر ئەمە بۆ ڕۆژنامەنووسان ئەمە بۆ ڕۆژنامەنووسان حاڵەتێکی تەبیعیە کە لێیان بدرێت لە کاتی ڕووماڵکردن و گواستنەوەی هەواڵەکاندا ئەی بۆ دەسەڵات یاخود بۆ لایەنە ئەمنیەکان تا چەند سروشتیە لە ڕۆژنامەنووس بدەن؟ ئەبێ بیانپارێزن ئێمە هاوکێشەیەکمان هەیە ئەڵێ دادگاکان دادوەرەکان پۆلیس ڕۆژنامەنووس یەک ئیشەکەن ئیشیان ئەوەیە گەندەڵی بنەبڕکەن و تاوانبارەکانی بدۆزنەوە، ئیشیان ئەوەیە بانقبڕەکان بدۆزنەوە، ئیشیان ئەوەیە یاسا سەروەر بێ، ئیشیان ئەوەیە هاوڵاتی بە کەرامەتەوە بژی و مافی هاوڵاتی بوون هەبێ. ئەمە ئەم سیانە ئیشیان وەکو یەکە. بە داخەوە حیزب لەم وڵاتەیا زۆر بە عاقڵانە دادگا و پۆلیس و ڕۆژنامەنووسی کردووە بە دوژمنی یەکتری. ئەوەتا ئیستا ئێمە ئەڵێین ئەم سەرنووسەرە نابێ بگیرێ، بەڵێ بێ بگیرێ، لەبەرئەوەی لە یاسای کاری ڕۆژنامەگەرییا باسی نیزامی عام و ئادابی عامی تیا نییە، لەبەرئەوە دادوەر ئەتوانێ بگەڕێتەوە بە قانونی عقوباتی عێراقی، ئەتوانێ بیشیگرێ و زۆر باشیش بیگرێ، ئەگەر ئەو لەویاشا نەبێ گەڕێتەوە بۆ ئوسوڵی محاکەماتی جەزائی و ئەشیگرێت و عقوبەی خۆشی لەسەرە. یەعنی مەعقولە تخوا تکا ئەکەم مەعقولە سەرنووسەرێک بێ ئەمە بڵاو کاتەوە پێی ئەمە ئازادی ڕۆژنامەگەری بێ پێی ئازادی بێ بەڵام ئەو هەموو خەڵکە تێیان هەڵبدرێ مێزەری مەلا تێی هەڵبدرێ لیڤێکسی تەلەبە تێی هەڵبدرێ عەبای ژن تێی هەڵبدرێ بەڵام ئەم ڕۆژنامەنووسە لەبەرەی ڕۆژنامەنووسە حەسانەیەکی بکەینە بەردەم ئێمە بیپارێزین گوایە ئازادی لەکەدارەکەین من ئازادیەکم ناوێ تیایا حورمەتی ئەوانی تر نەگرێ. بەڵێ کاک نەریمان لە کاتی ئەم ڕووداوە و ڕووداوەکانی کۆتایی ساڵی ڕابردووش دەبینین پەلاماری شوێنە گشتییەکان دەدرێت، شوێنگەلێکن کە بە هیچ شێوەیەک ڕەنگە پەیوەست نەبن بەو ڕووداوانەوە، ئایا ئەمە تا چەند ڕەوایە و ئایا هێزە ئەمنییەکانیش مافی ئەوەیان نییە کە ڕێگە بگرن لەم کەسانە لێیان بدەن، دەستگیریان بکەن ئەگەر هاتوو هێرشیان کردە سەر شوێنە گشتییەکان؟ بەڵێ من دەچمەوە سەر بە هەڵە تێگەیشتنێک لە بابەتەکە من نەموتووە نابێ بگیرێ من وتم هەنگاوەکانی یاسایی نەبڕی بوو بۆ گرتنەکەی. بەڵێ. یانی من نەموت کە نابێ بگیرێ وەکو مامۆستا. و برادران جەنابیشت وات عەرز کرد لەبەرەوە ئێمە لە هەموو حاڵەتەکانە ئەبێ پەنا بۆ یاسا ببین و لە هەر حاڵەتێکی نفسیا بین ئەبێ هەر یاسا بکەینە حەکەم لە بینمانە لەبەرەوە بتوانین هەمومان متمانەمان پێی هەبێ و قەنەعەتمان پێ هەبێ. بۆیە من بە هەڵە لێک نەدرێت من نەموت نابێ بگیرێ وتم هەنگاوەکانی یاسایی نەبڕی بوو دەستگیر کرا ئەمە بوو مۆزوعەکە. ئێمە هاتینەوە سەر مۆزوعی ئەو ئەوەی کە ڕوویدا و دەرئەنجامەکانی چی بوو. بەڕێز کاک فازڵ باسی خۆپیشاندانی کرد و خۆپیشاندانەکانی بەردەرکی سەرای ساڵی ڕابردووی بەڕاستی بە ناحەق و بە ناڕەوا کۆمەڵی ئیتیهام ئیتیهام کردو ئەوانە من بۆ خۆم لەیرەوە دەڵێم هەر سەرۆکی هەرێمی کوردستان خۆی پشتگیری لەو داواکاریانەی بەردەرکی سەرا کرد سەرۆکی حکوومەت کردی بە بەیاننامەشەوە و هەروەها پەرلەمانی کوردستانیش کە ئێمە لەو پەرلەمانین دوو پرۆژە بڕیاری تایبەتمان دەرکرد بە تەئیدکردنی ئەو داخوازیانەی کە لە بەردەرکی سەرا بوو بۆیە بەو شێوەیە نەبوو کە هاوکارم کاک فازڵ فەرمووی دەوری دەزگا ئەمنیەکان لەم ڕووداوە بەڕاستی من لەوە کۆکم لەگەڵ کاک فازڵ کە دەڵێت دەزگا ئەمنیەکان ڕۆڵی باشیان گێڕا بەڵام نەک هەمویان بەس تەنها ئەو هێزانەی پەرلەمان و ناو پەرلەمان ئەو ڕۆڵیان گێڕا کە کاک فازڵ باسی دەکا فعلەن وابوو توندوتیژیان نەنوان یاساشکێنیان نەکرد نیاندا لە خەڵک بەو شێوەیە کە باس بکرێت بەڵامەکو ئەگەرەکو هەنگاوێک بچینەوە ئەو لای پەرلەمان 25 ڕۆژنامە هێرش کراوەتە سەری تێهەڵدان کراون، دەستیان شکراوە، خراونەتە خەستەخانە، تاوەکو ئێستا لەژێر عیلاجن هەندێکیان، بۆیە پاشان هێزی گەورە جوڵێنراوە، 106 هاتۆتە ناو شاری هەولێر، دۆشکە هاتۆتە ناو شاری هەولێر، ئەمە لە دەرەوەی پەرلەمان، بەڵام لە درگای پەرلەمان و پۆلیسەکانی دەوری پەرلەمان بەڵێ ڕۆڵێکی باشیان گێڕا، مەدەنیانە بوو و چەندین کەس بە سەیارەی بی ئێمەوە ڕێگەی لێگیراوە لەلایەن چەکداری مەدەنییەوە تێهەڵدان کراوە، یەکێک لەوانە دکتۆرێک و کە خەتیبی مزگەوتێکیشە. ئەوە چەندین حاڵەت لەوانە بووە بەڵام ئێمە دێمەوە سەر ئەوەی کە من قەت لەگەڵ ئەوە نیم کە هیچ دەستگایەک هیچ کەسێک هیچ بەرژەوەندی تاک تاکی و کەسێکی تاک و گشتیش هێرش بکرێتە سەری واتون و تیژی بە هەموو شێوەیەک مەرفوزە و هێزە ئەمنیەکانیش ئەرکیانە پارێزگاری بکەن لەو شوێنەی کە بۆ پارێزگاریکردنی دانراون و دەبێ بیپارێزن بەڵام لە چوارچێوەی یاسا تەعامول بکەن. لەو کاتەی کە بەرامبەرەکە یاسا دەشکێنێ حەقی خۆیەتی یاسای بەرامبەر بە جێبەجێ بکەی، سپاس. بەڵام لەو سپاس. کاتەی کە هێزە ئەمنیەکەش یاسا دەشکێنێ دەبێ بە هەمان شێوە لەبەردەمی یاسا بەو شێوە بێ، بەداخەوە بڕگەی دووەم بەو شێوەیە نییە، دەزگا ئەمنیەکان دەستیان کراوەیە چی بکەن ون دەبێ و ناگاتە شوێنی خۆی و دیزە بەدەرخۆنە دەکرێت. لێرە دێنەوە سەر متمانە کە مامۆستا هەڤاڵ لە سەرەتا باسی کرد. بەڵێ بۆیە خۆپیشاندان چۆن ڕوودەدا لە نەتیجەی کۆم کۆبوونەوەی کۆمەڵێ ناعەدالەتی کە ئێمە مێژوویەکی حکومڕانیمان هەیە کە ڕوودەدا بۆ نمونە من زیاتر لە 89 نووسراو دەخەمە بەردەستی جەنابتان کە لە سەرۆکایەتی حکوومەتەوە لە یەک ڕۆژا دەرچووە لە یەک ڕۆژا دەرچووە بۆ بەخشینی هەزاران دۆلار بەو خەڵکانەی کە سەر بە حزبن و هەروەها چەندین کەس من شەش حەوت نووسراو لە ماوەی چوار ڕۆژا دەخەمە بەردەستان کە دوو برا خوشک و برا برا و مام برا بە یەک نووسراو دامەزراون لە کاتێکا ئەبینین وەزعی خەڵکی ئێمە ئەمە لە 2010 بەروارەکەشی پێشترتان دەکەم لە کاتێکە ئەو ناعەدالەتانە بەڕاستی ئەمە حزب دەیکا دەستی حزب دەیکا لە ناو دەزگاکانە بۆیە کە دەزگاکان دەستی حزبی لێ چووە دەرەوە یاسا سەروەر بوو من پێم وایە متمانە بە هێزە ئەمنیەکان بە تەحقیقەکانیان بە ئیجراتەکانیان دەکرێت و دەگەڕێنەوە سەر یاسا جێبەجێکردن یاسا پێشێل ناکرێت. بینەرانی ئازیز ئێستاش کاتی ئەوەیە کە ئەو خوێندکارانە پرسیارەکانیان ئاڕاستە بکەن. عەبدوڵا عەبدولکەریم خوێندکاری زانکۆ. وەڵا من یەک سەرنج لەسەر قسەکانی کاک فازیل کە ئەڵێ مامۆستایانی ئایینی دەورێکی خراپیان هەبووە لەم بابەتەیا بەڵام بەڕاستی ئەم خەڵکە لە مەری خۆ ناتەوە بینین لە هەشتی مانگا ئەوەی توانی وتاری دا هاتە بەردەم پەرلەمان بۆ ئاساییکردنەوەی بارودۆخەکە کۆمەڵێک مامۆستای ئایینی بوون. پرسیاری دیکەشم هەر لە کاک فازیلەوەیە بەڕێزتان لە بودجە و داهاتی وڵاتا زۆر ناشەفافن بەڵام ئەکرێ لێرە بە جورەت و شەفافانەوە ئەو لایەنانەمان بۆ دیاری بکەن کە پێتان وایە ڕۆڵیان هەبووە لەسەر لە ئاڕاستەکردنی ئەم بابەتەیا. پرسیارێکیشم لە دکتۆر هەڤاڵ ئەوەیە بۆچی ڕاگەیاندنی ئازاد و سەر بە دەسەڵات لەم بابەتە بێدەنگ بوون و ئەوەی قسەی جدی هەبوو لەم بابەتە تەنها لایەنە ئیسلامیەکان بوون؟ زۆر سوپاس. دەست خۆش سوپاس. ئاری حەسەن خوێندکاری زانکۆ. سەرەتا ڕوونکردنەوەیەکم هەیە کە لەسەر ئەوەی کە ئایا دەستی دەرەکی لە پشت ئەو ڕووداوە هەیە. زیاتر لایەنە سیاسیە ئیسلامیەکان متهەمەکرێن ئەگەر تا ڕادەیەک بڵێین. بەڵام ئەتوانم بڵێم لایەنە سیاسیە ئیسلامیەکان ئیشی سەرەکی خۆیان ئەوەیە کە بەرگری لە واتە توانین بڵێین پشتگیری لەو لایەنە بکەن کە هەر دژایەتی دینی ئیسلام بکەن. ئەمە ناک مانای ئەوەی نییە تر کە حیزبە ئیسلامیەکان باسیان کرد ئەمەی تر ئەمە پشتی ئەمان دەستیان ئەمان لە پشتەوەیە. پرسیارەکە ئەمە پرسیار ئەوە پرسیارەکەشم بۆ کاک فازیل ئەوەیە ئەڵێت ماف خەڵک خۆپیشاند مافی ئەوەی کە خۆپیشاندان کە وەکو مافی ڕەوای خۆیەتی کە لەسەر زوڵم کردن یان شتێک. ئایا ئەمە بە زوڵم دانانێت؟ ئایان ئەو بە زوڵم دانێ کە دژایەتی حیزبێ بکرێ یان شتێک بۆ ئەو بنەما گشتیانەی کە لە دەستوورا باسی لێوە کراوە بە زوڵم باسی ناکرێت؟ بەڵێ سوپاس. من سامان فەتاح من دەستخۆشتان لێکەم بە کاک فازیل ئەڵێم ناوی چەند مامۆستایەکی ئاینیمان پێ بڵێ کە لە ڕووداوەکەی هەولێرا گێرەشێوێنیان کردووە لەبەرئەوەی ئێمە و بینەرانیش بیانناسین. دلیڤان جەعفەر، خوێندکاری کۆمەڵناسی لە زانکۆ. من دەستخۆشی بەرنامەکەتان لێکەم. پرسیارێکم بۆ دکتۆر هەڤاڵ و کاک فازیلیش هەیە. بەڕێز کاک دکتۆر ئاماژەی بەوە دا کە یاسای ڕۆژنامەگەری دەرکراوە لە ساڵی 2007 کە کۆمەڵێک یاسا بوون ڕێگری لە هەموو ئەو سوکایەتیانە دەکرێت کە سوکایەتی بە موقەدەسەکان و پیرۆزیەکان ئەکرێ. لە هەمان کاتا سەنتەری میترۆ بۆ داکۆکیکردنی لە مافی ڕۆژنامەنووسان، ئەو نووسەری ئەو بابەتەی کە بڵاوی کردۆتەوە بە لایەنێکی ئازادیانە ئەزانێ. تا چەنە ئەمە لەگەڵ یاسایە دژ بەیەکن یاوە خود یەکتری ئەبەستنەوانێ. و بۆ بەڕێز کاک فازیلیش ئاماژەی بەوە دا کە ئەو گردبوونەوەی کە لە شاری هەولێر ئەنجام درا ڕقێکە یاوە خود کینەیەکە لە ناو کۆمەڵگا، لە ناو دڵی ئەو کەسانە دروست بووە، دەیانەوێ لەو شێوازە ڕووماڵی ئەو گرفتە بکەن. من جە جەنابیان ئەپرسم ئەو هۆکارانە یان ئەو پرەنسیپانە ئیتیجاهانە چین کە وای لە ئەو ئەندامانی ئەو گربوونەوەیە کردووە کە بە شێوازێک ڕق بوونەوەی خۆیان بەرامبەر بە دەسەڵات نیشان بدەن؟ ئایا پرەنسیپەکان کۆمەڵاتییە، ئاینییە، سیاسییە؟ و لە لایەکی تریشەوانێ ئەگەر دیارە ئەو ڕقەی کە هەڵگیرساوە ڕقێکی ئەستوورە لەبەرئەوەی کە ئەو بابەتە لە 2010 ئەکراوە و لە 2012 بڵاو کراوەتەوە. سپاس. دەست خۆش. ڕێکەوت جوامێر خوێندکاری زانکۆ قسەی من لەسەر ئەو ڕۆژنامەنووسەیە کە گیرا ئەو سەرنووسەرەی کە گیراوە بەڕای من ئەمەی کە ئەم سەرنووسەرە کردێتی ئەمە ئازادی نییە بەڕای من ئەمە زیادەڕۆییە چونکە ئەم سەرنووسەرە هاتووە سووکایەتی بە بیروباوەڕی میللەتێک کردووە کە زۆرینەی موسوڵمانە بۆیە وەکو لە ئاخری دەقەکەیا نووسێتی داوا لە خەڵک کا بێتە جواب ئەمە بەڕای من هیچ لە بابەتەکە ناگۆرێت چونکە ئەم دەقی کوفرەکەی بڵاو کردۆتەوە ئەیتوانی بە شێوازێ تر ئاماژەی پێ بدا لەوەی کە دەقی کوفرەکە بڵاو بکاتەوە و پرسیارم نیە بەڵکو وەکو ڕوونکردنەوەیە بەڕای من ئەگەر حکومەت خۆی بە حکومەتی میللەت بزانێ ئەبوایە سەرنووسەر و کامل ئەندامەکانی بگیرێ لەبەرئەوەی حکومەت حکومەتی میللەتە کاتێک کە سوکایەتی بە میللەتەکەی کرد ئەبێ لەسەر میللەت بێتە جواب ئەو کاتەش میللەت دەتوانێت بڵێ کە من حکومەتم هەیە بەڕاستی هاتۆتە جواب لەسەر من لەبەرئەوەی سوکایەتی بە میللەتەکە کراوە سوپاس. سارنگ مستەفا خوێندکار. پرسیارێکی هاوبەشم هەیە بۆ مامۆستا ڕێبوار و کاک فازیل. لەبری ئەوەی لایەنەکان لایەنی چ حیزبایەتیەکان بێ یەکتر تۆمەتبار کەن قسە بگرنە یەک بۆچی نایەن دانیشن و شتەکان چارەسەر بکەن هەر لە کوردستان ئەمە زۆر باوە کە زۆر تەقە لە یەکترەکەن تر بە قسە بێ یان بە هەر شتێک تر بێ ئەوانە پرسیاری تریش بۆ کاک فازیل دەسەڵات هەمیشە یان ئەوانەی کە لە دەسەڵات و نزیک یان سەر بە دەسەڵاتن هەمیشە ئەڵێن خۆپیشاندان ڕەوایە و کارێکی ڕەوایە باشە کەینە سەر واقع بۆچی وانیە ئەم شتە پێچەوانەکەی دروستە بۆ نمونە لە خۆپیشاندانەکانی پاردا ڕێکخراوێکی حیزبی زانکۆیەک داخا بە زەبەرەوەی دەوامەکە ڕاگرێ بە زەبەرەوەی خۆپیشاندان نەکرێ ڕوونکردنەوەیەکمان لەسەر ئەو بابەتە سوپاس بۆ ئێوە. سپاس. شێنێ عەزیز خوێندکاری کۆلیجی یاسام پرسیارێکم هەیە بڵێین گرتنی ئەم سەرنووسەرە تا چەند لەگەڵ یاسای ڕۆژنامەگەریدا ئەگونجێت؟ پرسیارێکی تریشم هەیە گرتنی ئەم سەرنووسەری ڕۆژنامەیە گرتنی سەرنووسەری ڕۆژنامەکە تا چەند لەگەڵ یاسای سەحافەیا ئەگونجێ؟ پرسیارێکی تریشم هەیە ئایا ئەو سەرنووسەرە خۆی بە ڕەزامەندی خۆی بڵاوی نەکردۆتەوە، ئەی کێ لە پشت بڵاوکردنەوەی ئەم نووسراوەیە؟ ڕێژین ئەحمەد، خوێندکاری زانکۆ کۆلێجی یاسا، پرسیارێکم بۆ بەڕێز دکتۆر هەڤاڵ هەیە، بۆچی لەم وڵاتەی ئێمەیا لە کاتی دروست بوونی هەر قەیرانێکا پەنا نابرێت بۆ قەزا، ئایا ئەمە ئەگەڕێتەوانێ بۆ بێ متمانەیی بە دەسەڵاتی داواکاری گشتی و بە دەسەڵاتی داواکاری گشتی و دەسەڵاتی دادوەری لەم هەرێمەیا؟ و ڕوونکردنەوەیەکیش بۆ قسەکانی بەڕێز کاک فازڵ، بۆچی لەم وڵاتەیا هەمیشە هەوڵ ئەدرێت هەموو بابەتەکان بە ناوچەگەرایەتی و بە سیاسی بکرێت، ئەو پەنا جیاکردنەوەی ناوچەکانی هەولێر و سلێمانی بۆچی هەمیشە هەوڵی ئەم دروستکردنی ئەم جیاوازیە ئەدرێت؟ سوپاس. سنور محەمەد، خوێندکاری زانکۆ، ئایا تا چەند ئەو قسە ڕاستە؟ کە پارتی هەڵساوە بە دروستکردنی ئەم ڕووداوە بە مەبەستی کپکردنەوەی ڕووداوەکەی سەردەشت. ڕزگار عەزیز بەشی کۆمەڵناسی زانکۆ. من پرسیارێکم بۆ کاک ڕێبوار هەیە. ئەو لە قسەکانیا باسی ئەوەیە کە لایەنە بڵێین ئیسلامیەکان زیاتر ئەو ڕۆڵیان بینەوە زیاتر ئەبێ ئەو حەماساتیانە بێ چونکە زیاتر سوکایەتی کردن ئەو سوکایەتی کردن بە سوکایەتی کردنی هەموو مرۆڤایەتی کردووە نەک تەنها بە بڵێن لایەنێک یاخود لایەنێک وڵاتی هەڵسێتەوە یاخود وڵاتی هەڵنەسێتەوە ئەگەر ئەو کەسە لە دەرەوەی وڵاتە ئەبێ با یاسای پەرلەمان داوای بکات داوای سزای لەسەر ئەو کەسانە بکات کە ئەو کەسەی ئەو بڵێن ئەو شتانەی بڵاو کردوێتەوە داوای یاسایی لەسەر بکات ئێمە ئەڵێ خۆپیشاندان و ئەشتا ئێمە نابێت بڕوامان بە خۆپیشاندان چونکە ئەزانین لە خۆپیشاندانەکانە دەست ئەشکێ قاچ ئەشکێ ئەکوژرێ بریندارە بێ خەڵکی کەمەندام ئەکرێ مادام وایە با ئێمە هاندەرێک نەبین بۆ خۆپیشاندەرەکان با ئێمە کارێ وا نەکەین خۆپیشاندان هەڵ هەڵقۆزینەوە بە شتێکی باش و داواکاریەکانمان لە خۆپیشاندانە بدۆزینەوە چەند چونکە چەندین ڕێگەی ترمان هەیە بۆی داواکارەکەمان لە یەک ڕۆژنامەیەکەوە ئەوە کرادوە چەندین ڕۆژنامەی ترمان هەیە ئەتوانێ ئەگە خۆمان بە موسڵمان زانین بەرپەرچی ئەو ڕۆژنامەیە بدەینەوە هەموو خەڵکی داوا بکا ئەو ڕۆژنامەیە دابخرێت نەک دابخرێت بەیانی سپاس مەبەستەکەت گەشت زۆر سپاس. کۆچەر وەهاب خوێندکاری زانکۆی سلێمانی کۆمەڵناسی سپاس بۆ ڕەخسانی ئەم دەرفەتە پرسیارێکم هەیە لە کاک نەریمان بەڕێزی لە قسەکانیا وا دەرەکەوت کە ڕۆڵی دەزگا ئەمنیەکان لە خۆپیشاندانە بە شێوەیەکی سلبیە من لێ پرسم هۆکاری چییە تا ئێستا دەزگا ئەمنیەکان نەتواندرا بە مەدەنی بکرێت نەتواندراوە لە ژێر دەستی حیزبەکان بێندرێنە دەرەوە ئەدی ڕۆڵی پەڕلەمان چیە لێرەیا؟ سپاس. سپاس. بەڵێ بینەرانی ئازیز پاش ئەم ناوبڕە بە وەڵامی میوانەکانم بەردەوام ئەبین لەگەڵتان.